بەردایە وەڵڵا تەختێ شین گۆیا ڵی زەردایە تەختێ شین گۆیا ڵی زەردایە. شلێرایە شلێرە وەی وەی شلێرە شلێرە ئەی وەی ئای لە شلێری هەولێرەیە. لێ تو بمدەی پێماسێ وەڵڵا ساڵی ناوەتی خێرا هەی من هێنام یا ئێرەیە. ئەو کوردیە ئێمە دەم خۆش. هەڵبەتە خاکی ژێرپای ئەو هونەرمەندانەین. حەسەن زیرەک 100 ساڵ بەر لەمە بە مقام وتوویە ئەوەڵێ شەمسە و دووهەمین قەمەر سێهەم بەو کەسەی لیمۆی کەوتە دەر بڵێن بە یارم لیمۆی داپۆشێ قیمەتی بڵێ بەمنی بفرۆشێ. ئەڵێ قسەکە جواب دێتەوە ئەڵێ بڕۆ هەتیوە هەتیو ماڵ وێران قیمەت لیمۆکەم نییە لە ماڵتان مەگەر پێشکەش کەم لە ڕێی خوداتانەیە. کاک محەمەد بەسەراتێکی ماملێ و دوێنێ بۆ گێڕاینەوە لای کاک سەڵاحی چایچی. بەڵێ. بەدەر لەوەی جۆلانەکە. بەڵێ. باسی وابزانم کە زیندانی بوو وابزانم ئەوەی زەمانە بوو زەمانە گوڵێکی دامە. بەڵێ. بەڵێ. ماملێ نازانم ئیدی جوان لێم. فەرمان باو چایە وەرگرە. هەن ئەو زەربە بۆ ناگی تا چایەکە خۆ. زەربەکە دە مامۆستا. ئەوە کە فەرمان جان کە جابر بە شتێک ئەڵێ نمونەیەک گۆرە. وەرە وەرە. بە قوربانی چاوم. خۆزگا من لە زمانی جوانیە ئەم برادەرانە مناسیایە بەڵام ئێستاش هەر گەنجی تو هەر دڵە گەنج. قوربانی چونکی حەسەن زیرەک ئەڵێ هەتا جوان بووم و فرە فرە پیر نەبووم. دەمکرد ڕاوی باز و سۆنەگیر نەبووم. ئێستا کە پیر بووم من دەگرم سۆنە سۆنەی سڵ دەکات لە دایک کۆنە. ئەڵێ هەتا جوان بووم ڕاوی کچی جوان مەکرد. ئێستا کە پیرم بە بێوەژنی دەستی پێنجی ڕازیم. ئەویش تەماشا کاڵی شن سپێڵە حیچی پێ نەماوە. سۆنەی سڵ دەکات لە دایک کۆنە. عەلەمی ئەو کردووە. جا بەڵێ. جا ئەمی زەمانە مامۆستاکان ماملێ بەڕاستی دەنگی لە هەویقی ئاسمانگایە مەگەر خۆی زیندوو بێتەوە ئەو شتانە بڵێ. مامۆستاگیان ئەڵێ زەمانە گوڵێکی دایانێ لێی ستایاندم بۆنیان پێوانەکەیە لێی هەڵپسایاندم. دیتە؟ تۆ بڵێ بۆ. ڕیشەی زەرێ گوڵ بۆنیانی گوڵ ئەیاکەم فەلەکێ زۆر بێوەفایە بۆنێ ستایاندم. ئای گوڵەکە ئەی گوڵی من من خۆشایەکەم باشێ باڵای تۆ مەیەن دڵ باشێ خۆشکەم. دیتە خۆشە؟ دەمە خۆش. مامتا ئەو کابرایە مامۆستا گیان زۆر ڕیز مەڕۆ. ئەڵێ لێرە ئەڵێ شایە و شیێنم تێکایەڵ بۆی ئەی گوڵی من بەهارە پەڕپەڕی ژاکە گوڵی من سەبەبێ کارت زەلیل و قوڕ بەسایە بێ شەو ڕۆژ خواردنێ دەخوێنی سگایار بێ. دەمە خۆش بێ، دەمە ئەو خۆش. کابرایانە ئەوانە شتێکیان وتووە بەڕاستی ئێمە توانای وتنمان نییە. جا لێرە ئەو سەربەندەکەی ئەڵێ ئای غەریبم من غەریبم دەی غەریبم سووتایە زەریگم لە دایاستم شو حەبیبم. دەمە خۆش. جا ئەچێتە تاران ئەڵێ لێرە ئەڵێ غەریب ماوم لە تەیارایانێ بۆ ئایات کرد ئەسیر ماوم لە زیندانێ بۆ ئایات کرد. بەڕاستی ئەم گۆرانیانە ئەسڵەن هەر بەندێکی تۆنێک باری هەیە. حەسەن. دوێنێ باسی حەسەنێ بۆ کردین بە ڕەحمەت بێ کە بە زۆر ویستویانە نان بخوات وەک سوێنیان ناوە نان بخواتەوە ئەگەر عەزێت دەبێ و بەسەرهاتەوە زۆر زانا بووە حەسەن زیرەک، خودای تەبارک و تەعالا عەولادی نێرینەی پێ نەداوە، ژنەکەی هەر کچی بووە. ئەڵێ ئەچێ بێتە میوانی ماڵێ، ئەویش نەهارە خوات و تمەشا ئەکا سفرەیان ڕاخستووە، ئەوانیش خۆشیان ئەوەی ناسن، دەی حەسەن گیان دەی تۆ خودا پارەیەک نان بخۆ، ئەویش ئەڵێ وەڵڵاهی برسیم نییە، ئەڵێ بابە پارەیەک بخۆ، دەست درێژە کا دوو دانە پارەیە خوات و دەست ڕاگرت، دەی حەسەن گیان بخۆ، ئەویش ئەڵێ وەڵڵاهی برسیم نییە، تەمەشا ئەکا لە کۆڵی نابنەوە، جام جار بە غەزەل ئەڵێ، ئەڵێ ئەمان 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 گەر ئەپرسی من لەبەر چی کەم ئەخۆم قەت بە برسیم تۆ مەزانە غەم ئەخۆم ئاوی شوێنی چاو تاڵی لێو دەم دەم و ژەم ژەم ئەخۆم. ماڵتە ئەو کابرایە. ئەوان بە زۆر ئەڵێن بخۆ ئەویش خەمی لە دڵا ناخوا. جا مامۆستا بە گۆرانی ئەڵێ ئەڵێ چاوی لە ئافرەتێ بێ ئافرەتەکە چەند لای لێ ناکات زۆر مازەر لای لێ ناکاتەوە. حەسەن زیرەک دەنگی بەرزەکاتەوە ئەڵێ ئەمان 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 گیانە قەسەمت دەدەم تۆ شەرعی ئیسلام ئەگەر ئیسایی تۆ بیت و ئیسا ئەگەر موسایی تۆ بیت و موسا گەر موسوڵمانی تۆ بی تۆ قورعان ئەگەر سەیزادەی تۆ بی شاڵی جوان بەو چوار مەسەبەی بە مەسەبی کوردی ئەڵێ بەو چوار مەسەبەی لە لای من و تۆ کرمان تۆ ئیسلام ڕەحمێ خێرت بۆ ئەو کابرایە ئەسڵەن شتایەکی وتووە پیاوڵێ مشکی چی تێدا بوو خودایە. دەمە خۆش بێ کاک محەممەد. دەستت خۆش. نەمام. هەم ڕیشەیە چەقێنن. نەمام. هەمیش ئینسان ئەگەر چاوی لە ئافرەتێ بێ هەمیشە چاوی لە شوێنێتی. پیاو لە زەمانی لاویە دڵی لە کچێ بچێ حەو دانە هەشت دانە ژن بێنێ هەر چاوی لەو کچەیە. جا حەسەن زیرەک ئەڵێ. سێ مانگەی بەهارێ خۆزگە شەو بوایێ ئەی هاوار من دەم لە ئەنێری دەمێ چاو لە خەم بوایێ ئەی هاوار من خرپەی داڵان دێت و بریا ئەو بوایێ ئەی هاوار من نەمام نەمامایە نەمام چەند جوانییە بەژنت ڕێک و پێک و پەرچەم ڕێحانییە ئای هاوار مام. مامۆستا پیاوەکە زۆر پیر بێ هاوین بێ ئاوا بەڕێدا بڕوا نەتوانێ بڕوا سێبەرەکەی لە سێبەرەکەی خۆی عەبوسە. ڕاست. ئەوەنە عاززە چونکی لاش لەشی ناکێشێ. مامۆستا هێمن ڕەحمە لەو قەبرەی ئەڵێ کز و لاوازی و دەروون پڕ لە ئێش لاشەم بە زۆری سێبەرەکا کێش ئەی هاوار و داد و ئێ وەڵی کوردی خۆمان نازانێ ئەو شەرحانە بکا کوردی خۆمان بەو شەرحەی تۆ نازانێ. ئەوەشیان پێ خۆشە سەری ساڵ لا بنووسێ ئەوەشیان باشە. بەسەر چاوتم. جا ئەڵێ کز و لاوازی و دەروون پڕ لە ئێش لاشەم بە زۆری سێبەرەکا کێش. دەستە با بۆ گوێچک گوێی ئەڵێ تەپڵی گوێیەکەم کپ بوو لە ناکاو گوێچکەشی کپ پیاو پیر بێ گوێچکەی نابیسێ دەستە با بۆ چاوی ئەڵێ تەپڵی گوێیەکەم کپ بوو لە ناچاو ئەم سەرەوسەر بوو دووربینەکەی چاو چاویشی نابینێ ئەم سەرەوسەر بوو نزیکەو بوو ڕوو لە ئاسمانگە کات و لەگەر خودای تەبارک وتعالی ئەڵێ ئەوەی پێمت دا یەک یەک دامەوە. سوعالی قەبرە وا بەلامەوە. جا ئەڵێ ژێرم خاکەکەی سەرم سەنگەکەی من قسەم نیە یاڕەب ئەتۆ دەنگەکەی ئەڵێ لە ژێو خاکەی لە کۆڵم نابیتەوە. مامۆستا گیان ئەوە زەفت مەکەن چونکی ئەمەیان بۆ ئەوێ باش نییە. جا ئەڵێ سەری سابڵاغ بە نسیە دینێ ئەماڕۆ دینێ هەر ساڵێ حاکمێکی دێیە و خاڵەکەیە سەری کورد. بزان بەنسیەیە هەر زەمانێ حاکمێکی لێیە ئەڵێ سەری کوڵمی یارم ئەونە لەتیف و جوانە ئەگەر بینوسی ئەلف و بێیە بەڵام من نەم خوێندوە دەرسم پێ سەوادم نیە خوێندەواریم نیە بەڵام ئەزانم نەم خوێندوە دەرسم پێیە ئەسڵەن خوێندەواری خۆی بە گۆرانی بۆ دەرخستوە. بەڵێ ئەویش هەر هەر هەروا وەیلانێ ئەوسایە بڵایە